لالە ڕوخسارم لە سایەی ئەشکی خوێنین ڕەنگەوە چونکە ڕووسوورم لە قاپی عەین و شین و قاف و تێ. ئێمە ئەمڕۆ لە زانکۆی سۆران هەستاوین بە مەراسیمی دیداری مەحوی شاعیرێک بۆ هەموو سەردەمەکان. هەدەفی ئێمە لەم مەراسیمە زیندووکردنەوەی دەقە شعرەکانی مەحوی شاعیرە، ئەو دەقانەی کە لە ڕووی سۆفیگەری، لە ڕووی ئایینی، لە ڕووی ئازاری ڕەنگدانەوەی ئەو ئازار و مەینەتیانەی کۆمەڵگەکە کە لەو قۆناغەدا هۆنیوێتیەوە لە چوارچێوەی شعرەکانیدا و بەڕاستی هەدەفی ئێمە وەکو بەشی ڕۆشنبیری لە فاکەڵتی ئاداب و زانکۆی سۆران کە سەرۆکاتی زانکۆ دامێکی تەواوی ئەم مەراسیمانە دەکات زیاتر ئاشنابوونی قوتابیانمانە یاخود جیلی داهاتووە بەو دەقە شعریانە یاخود تا چەندێک نەوەکانمان بتوانن بە ئاگا بن لەو با بڵین وەکۆڵێ ئازار و مەینەتیانەی کە گەلی کوردی لە ڕابردوودا تێدا بووە مەحوی وەکو هەموومان ئەزانین زیاتر لایەنێکی سۆفیگەری تەسەوفی هەبووە لە شعرەکانیدا و زیاتر ڕەنگدانەوەیەکی ئاینیش بە شعرەکانی مەحویەوە دەبینرێت بەڵام ئەمەش هەر بۆ ئێمە پێویستە چکە بەشێکە بێ لە کللتوری ناسنامەی وەکۆڵێ کوردبوونمان لە واقع و لە هەروەها لە ڕابردوو لە ئێستاشدا و بەو شێوەیە هەوڵمان داوە کە ئەو مەراسیمانە ساز بکەین و هەروەها خزمەتێک بە شیعری کلاسیک لە ڕابردوومان بکەین بۆ نەوەی داهاتوو. زۆر سپاس بۆ ڕەخساندنی ئەم دەرفەتە لە ڕاستیدا زۆر خۆشحاڵین وەکو بنەماڵەی مەحوی ئەمڕۆ بەشداری لەم لەم بۆنە گرنگە کە دیداری مەحوی شاعیرە بۆ هەموو سەردەمەکان لە ڕاستیدا مەحوی هەر هی ئێمە نییە هی بنەماڵەی مەحوی نییە بەڵکو هی هەموو خەڵکی کوردستانە و ئەمڕۆ دیارە کۆمەڵی شرۆڤەی ئەکادیمی ئەکەن لایەنێکی تری شعرەکانی مەحوی لێک ئەدرێتەوە و تەحلیلی بۆ ئەکرێت و ئەخرێتە بەر باس و لێکۆڵینەوە بەڕاستی جێگەی خۆشحاڵیمانە. مەحوی یەکێکە لە کۆڵەکە سەرەکیەکانی شعری کلاسیکی کوردی و بە یەکێک لە متەسەوف و عرفانەکانی شعری کوردی ئەناسرێت و بەڕاستی بە فەیلەسوفێکی کۆمەڵایەتیش بۆ زۆربەی زۆری شعرەکانی بریتی بۆ لە ئامۆژگاریکردنی کۆمەڵگا بۆ ئەنجامدانی کاری باش و لەسەر ڕێبازی پیرۆزی ئیسلام بەردەوام بن و شەریعەتی خوای تەعالا جێبەجێ بکەن. کێوی غەم وادی جەفا تەی کردنە ئەشراتی عیشق باکی هەوراز و نشێوت کەی دەبێ گەر ڕەهڕەوی. ناوی قاروون ئیسمی هاروون ئیبتیدائی ماکەن. سەرفرازە سەرکز ئاخر سەرنگوونە سەرقەوی ئەی لەسەر تەختی غینا ئەمڕۆ سبەینێ تێدەگەی ئەی لەسەر تەختی غینا ئەمڕۆ سبەینێ تێدەگەی ئەو گەدایەی تۆ کەوا موحتاجی شێوی یەک شەوی. مەحوی یەکێکە لەو شاعیرانەی کە هەمیشە هەوڵی یاوە لە ڕێی پاککردنەوەی خودی خۆت و نزیکبوونەوە لە خودی خۆت لە خوا نزیک ببیتەوە ئەو زۆر تەرکیزی لەسەرەوە کردوتەوە لە ڕێی شارەکانیەوە کە مرۆڤ هەتاوەکو بەناو خۆیان نەڕواتە خوارەوە و تەواوی ئەو شەخەڵ و پەخەڵی کە پێوەیەتی لە خۆی نەکاتەوە ناتوانێت بە معشوق بگە یەکەم هەنگاوی ئەم بابەتەش لای مەحوی بە وەکۆڵێ چۆن ئەڵێی بڕینی ئەو سەرە دەست پێ ئەکا تا نەبووری تۆ لەسەر پێناخەیە مەدانی عیشق سەر لە جێگەی پێ دەبێ لەم ڕێدانی ئەوەلا یعنی ئەو یەکەم هەنگاوی ئەم بابەتە بەوە دانێت کە سەر لە ئەدەبیاتی عیرفانە هێما و سمبولی غروری و لوتبەرزی و منگەرایی و منیەت و کۆمەڵێک شتی ناشرینی لەم بابەتەیە تۆ ئەگەر ئەتەوێ قبوڵی دەرگانەی حەق بی قبوڵی دەرگانەی مەعشوق بی ئەبێ جارێک پێش هەموو شتێک یعنی ئەم سەرە کە هێمای عجب و غرور و هەموو ئەو شتانەیە کە یعنی وای کردووە ببێتە حیجابێک لە بەردەم خۆت و معشوقا لای بەری بەوە ئەتوانیت هەنگاوێک وەکوڵێ بڕۆیتە پێشەوە و بچیتە ناو مەملەکەتی عیشق و وەڵاهی مەحوی ینی بەڕاستی خۆی زۆر جوانی وتووە لە یەکێک لە شعرەکانیا کاڵێ وتی میوەی بەهشتە شعری مەحوی خودا نەبڕی لە باخمداری بەردار ینی بەڕاستی مەحوی کاتێک گوزەرەکەی بەناو دیوانەکەیا بالفعل سەیرەکەی پڕە لە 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 داری بەردار لە داری پڕ لە سەمەر و پڕ لە میوەی تەڕ و تازە بۆیە ینی ئەمە چییە وای کردووە مەسەلەن مەحوی بگاتە ئەم نەتیجەیە ئەوەیە کە بەڕاستی مەحوی توانیوێتی لە خۆی وەکۆڵێ بێتە دەرەوانێ بۆ ماشوق ئێمە ناتوانین ئەوە بکەین ئێمە ئەڵین بسم الله الرحمن الرحیم کە مەسەلەن ئیبتیدا و دەستپێکی هەموو کارەکانمانە بەڵام لەگەڵ ناوی خواشا ناوی خۆمان کامی خۆمان پلە و پایی خۆمان ئیمتیازاتی خۆمان تەواوی وجودی خۆمانی تایە بۆیە مەسەلەن لە شعرێکە ئەڵێ دەزانی جیفەیە دنیا دە حیفە وەکو سەگ ئەم شەڕ شۆڕە لەسەر لاک ئەڵێ کە دڵ لە دڵدا خەڵک و خوا بوو فائیدەی چی کە دەم پڕ بێ لە ئیاکەوە ئیاک یعنی بەجددی تۆ کاتێ وەکۆڵێ معشوق هەبێ و شتی تریش هەبێ خوا هەبێ و دنیایش هەبێ خوا هەبێ و مەسەلەن تەواوی ئەو نازانم ئیمتیازاتانەی کە خۆت بۆ خۆت ئەتەوێ بەدەستی بێنی و بدبێ و ئیتر ها هەمیشە وەکۆڵێ دیاربی ئەمانە ئەبێ بەڕاستی هەمووی بخەیتە ئەو لاوە هەتا ئەوەی کە معشوق بە شایستە و شیاوی ئەوەت بزانێ ئاوڕێکت لێ بداتەوە. پێی بناسێنین، بە پێویستی دەزانم گوزەرێک بە پاشخانی ژیان و ڕەچەڵەکیدا. لەناو مەحویدا بریتیە لە نەمانی ویست، کە ویستی نەما ئیتر تەواو، چۆن لە ئاست.